ئەزانم کە مردن برا گەورەی هەموومانە. ئەزانن بۆ گۆڕستانم خۆش ناوێ؟ چونکە جێگای هەموومانە. هیوام دڵخۆشی هەموو کوردستانە، سەربەخۆی و سەرفرازی و سەربڵندی بۆ ئێوە. قەیدی نییە خەم و خەفەتەکانی دنیاش با بۆ من بێ، بەس تۆ ساغ و سەلامەت بی. هەرچی خەمە هەرچی ئازارە با بێ لە من کەوێ. ئەلێرەوە پێ دەڵێم خۆشمەوێ. هۆی هەی بولبول بۆ تەناڵی بۆ تۆ ئاواز دەنگا سێری هەر لایەک دەکەی بۆ من هەر هەمان ڕەنگە، سێری هەر لایەک دەکەی بۆ من هەر هەمان ڕەنگ. ئای سەرخۆشانی مەیخانە ئێوارەیە و درەنگە، ئای سەرخۆشانی مەیخانە ئێوارەیە و درەنگە، کولیشە خۆری ڕا بڕۆن درەنگە، مەیخانە ئێوە بڕۆن درەنگە. ئەمن باش دەزانم لە دنیا جێگای هەموومان قەبرە. تۆش وەک من وای مردنت دێتەوە بیر. ئای کاتێک کە ڕۆیم نەمام دەرچووم لە دنیای پانی، ئای ئەو کاتێک کە دەمنێژن دەمبەر بۆ قەبرستانی، ئای ئەو کاتێک کە دەمنێژن دەمبەر بۆ قەبرستانی، خامی سپیم بۆ مەکڕن بڵێن دایپۆشی گیانی. بە ئاڵای کوردستان بێ بە هەر چوار ڕەنگەکانی، ڕەسمی من و کاگاوات کاگاواتی بۆکانی، بدەن لەسەر گۆڕەکەم توخات کوزیزانی، بدەن لەسەر گۆڕەکەم چونکە لە گۆڕستانی. شەوان بە گۆرانیە و شەوان بە گۆرانیە و ئەخەوم تا بەیانی، شەوان بە گۆرانیە و ئەخەوم تا بەیانی. ئەزانم مردنیش دێ چون خۆم باشی دەزانی، ئای منیش دەیکەم ماڵاوە من دەچمە گۆڕستانی، منیش دەیکەم ماڵاوە من دەچمە گۆڕستانی. کاتێ ناشمان لەوێن دەر تو خاتری قورعانی. ئای چاو چاوڕەشم بۆ بێنن، چاوڕەشم بۆ بهێنن، چاوڕەشم بۆ بهێنن، بیهێننە گۆڕستانی. مەهێڵن لەوێ بڕوا، مەهێڵن لەوێ بڕوا بەگریان و نات. ئای مەهێڵن لە خۆی بدا تو خاتری قورعانی. ئای سەرپۆشەکەی داکەنێ و بگرێت تا بەیان، پێی بڵێم با دڵخۆش بێ، پێی بڵێم با دڵخۆش بێ حەسامەوە لە ژیانی، پێی بڵێم با دڵخۆش بێ حەسامەوە لە ژیانی. ئای لەگەڵ گۆرانی بمبەن، لەگەڵ گۆرانی بمبەن تو خاتری قورعانی، لەگەڵ گۆرانی بمبەن تو خاتری قورعانی. لێم گەڕێ لەو بەندەیە باسی بکەم بە گۆرانی. ئایەوە گەعدەی بۆ دەکەم کاک هانا تاڵەبانی، بۆ کاک عیماد زراری و بۆ کاک مەحمودی ئیسکانی، لە خزمەتیاندا هەمە و سێ برای گیانی بە گیانی. خاڵە فەرمانی دۆلار بەخێر بێی سەر سەرم. هەی پۆست بە چێوە لێ دەدەی مردنێ لە پێشتایە. ئەگەر تۆ هونەرمەندی یا سەرکردەی کەوایە. ئای ئەتۆلت خۆت بەرز مەکە تا مابی لەم دنیایە سوێنە خۆمە تۆش دەمری مردنێ لە پێشتایە ئیمڕۆ کە سڕەی منە خۆ سڕەی تۆش دێوایە. ئای ئەوانەی لە گۆڕستان کەوا ئێستا لەوێدایە ئای ئەوانەی لە گۆڕستان لە گۆڕستانێدایە. ئای حەتمەن هەر وەک من و تۆ ژیاون لەم دنیایە حەتمەن هەر وەک من و تۆ ژیاون لەم دنیایە ئای ئەوانەی کە لە گۆڕێن کە لە گۆڕێن نرایە ئای حەتمەن هەر وەک من و تۆ ژیاون لەم دنیایە دڵی یەکتر مەشکێنن تو خاتری ئەو خودایە دڵی یەکتر مەشکێنن تا مابن لەم دنیایە کاگانا تاڵەبانی بۆ من لە برا باڵایە عیماد زراری لێرەی بانەڵێ دەنگی نایە بۆ کاک مەحمودی ئیسکانی و چی ئیسکانی دنیایە هێمنی برام لێی دەدا و هێمنی برام لێی دەدا و هێمن پەنجە کوبرایە هێمنی برام لێی دەدا و هێمن پەنجە کوبرایە. بۆ کاک عیماد زراوی و کاک عەلی زراوی. ئای گوڵم چاوەڕێم لە چات وێنەکەتم پێ بگات. ئای چەنێکە چاوەڕێمە خوا وێنەکەت هەر نەهات خۆ تۆ بەڵێنت پێدام خوا بەڵێنت چی لێ هات ئای نازانێ چاوەڕوانی خەریکە چاوم کوێرکات خۆزگە باڵندە ئەبووم باڵمەگر ئەهات مەلات لە چێ وێنەکە دەوکات تێرەم ڕوانی لە باڵات. ئای مەست و سەرخۆشت کردم بە دوو لێوی وەک نەبات لە ئامێزت گرتمایە و شاد و مایە بە باڵات کاک عیماد زراری کاک عیماد زراری تۆ لەو بەندەی جۆی شلکات کاک عیماد زراری با لەو بەندەی جۆ شلکات لەگەڵ عەلی زراری خودا لە یەکتان نەکات لەگەڵ عەلی زراری ئەڵڵا لە یەکتان نەکات.